بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله تعالى عليه وسلم. مامۆستایانی بەڕێز، پێشتر شتێکم ئەرز کردن کە بابی ثلاثیەکە لە تەلاقا، تەلاقا مەسەلەن تەلاقی پێ ئەکەوێت لە عەرەبیە لەگەڵ بابی تەفعیلە طەلەقە. تەنها ئەو دوو بابە با بڵێن سەریحی بابی تەلاق، لەبەی غەیری بابی ثلاثیەکە لەگەڵ بابی تەفعیلەکە ئیتر ئەوانی تر کەلیماتەکانی تر بە تەلاقی سەریح ئەژمار ناکرێن. ئەو پێشتر باسمان کرد. بۆیە لەم دەرسی ئەمڕۆیە لاپەڕە چەنەوە لاپەڕە لە ئێوەش نەنووسراوە تەواو لاپەڕە 26 لە مەتنەکە لەسەرەوە دیقەت بدەن، ئەفەرمێ وأطلقتك وأنت مطلقة كناية. وأطلقتك کە لە بابی ئیفعالە، ها وأنت مطلقة یا مصدرەکە اسمی مەفعولەکە هەر لە بابی ئیفعال، ئەفەرمێ هەردووکیان کینایە. کەوابوو ئێمە ئەزانین لە بابی صەریحی تەلاقە تەنها ئەو دوو بابە بە صەریح ئەژمارەکرێ، بابەکانی تر بە صەریح ئەژمار ناکرێ. ئەو واضحە مامۆستایان؟ ئەطلقتك یا أنت مطلقة، واتە صیغەکە ڕاستە تاو لام و، واتە مەرجع قسەکە ئەمەیە تاو لام و قاف لە کوێها و صەریح نییە. ئەگەر لە بابەکەی خۆی نەبێ صەریح نییە. ئێستا لە بابی ئیفعالە صەریح کینایە، پێویستی بە نیەت هەیە. بۆی ئەفەرمێ وأطلقتك وأنت مطلقة كناية. ئێ بۆ کینایە؟ قسەکە ئەوەیە. بۆیە کینایە لەبەرەوەی لە بابی تەفعیل نییە وە لە بابی ثلاثیەکەش نییە. ئەوە طبعا ئێستا ئەمە دوای ئەمە بە درێژی یەتە سەر چی؟ یەتە سەر بابەتی ئەوەی کە کینایەکان چین، ئەلفازی کینایەکان باسییان نەکەین. بەس ئەمەی کە ئێستا لێرە گرنگە، ئێمە لە تەلاق هاوتومانە تەلاق سەریحە، وانێ وشەی تەلاق، بەس هەموو بەکارهێنانێکی تەلاق سەریح نییە. ئەگەر لە بابی تەفعیل بوو طەلەقە بوو سەریحە، وتی طەلەقتوکی مەسەلەن ئەنتی طالق لە سولاسیەکە وتی هەر ئەڵێن سەریحە، بەس کە چوو بۆ بابەکانی تر ئەڵێن کینایە. ئەوەی نیەتی. ئەو دوو بابە بە سەریح ئەژمێرێ، ما باقی حەچی وت بە بابەکانی تر کینایە. با وشەی تەلاقیش بێ. ئێمە شەڕی مینەکەشمان کرد، شەڕی مەستەریشمان کرد. مەستەریش ئەژمار ناکەین بە تەلاق، وتی ئەنتی تەلاقون مەسەلەن. ئەجا ئێستا فکرەکەتان لا واضحە مامۆستایان؟ کەوابوو ئێمە کاتێک ئەڵێن تەلاق سەریحە ئەبێ لە بابی خۆی بێ، با وشەی تەلاقیش بێ، ئەگەر لە بابی خۆی نەبێ هەر سەریح نییە و کینایە. بۆیە لە خوارەوە ئەگەر دیقەت بدەن ئەفەرمێ وأطلقتك وأنت مطلقة بسكون الطاء كناية بۆ لعدم اشتهاره، لەبەر ئەوەی مەشهور نەبووە کەسێک ژنەکەی تەلاق بدا بە بابی ئیفعال، بڵێ ئەطلقتك مەسەلەن. ئەطلقتك زۆرتر معنای وەرێ کە تۆم بەرەڵا کرد، ئەوەیەت معناکە. ئیتر کەوابوو ئێستا ئێمە دقیق ئەڵێن کاکە تەلاق، وشەی تەلاق سەریحە، بەڵام کام تەلاقە سەریحە ئەگەر لەو دوو بابە بەکارمانە ما عدا ئەوە بە کینایە ئەژماریەکەن لعدم اشتهاره. ئەفەرمێ هەندێک لە عولەمای مەزهەبی خۆمان شتێکیان وتووە، وتوان ئەگەر وشەی طالقت دووبارە کردەوە، کەسێک گوتی طالقون طالقون، ئەم پێشتر وتمان ئەگەر وتی طالقون بەبێ ئەنتی، یعنی هەر طالقونێکی ڕوو، یعنی وەکو بڵێ تەلاق دراو مەسەلەن، ئاوە. یا بڵێ تەلاق دراو طالق، یا تقریبا بە بەرەڵاش دێ، بەرەڵا لە کوردیە. طالقە. جا دیقەت بدەن لێرە ئێمە وتمان ئەگەر یەک دانە بڵێ لەغو، لەغو هیچ نییە. ئەگەر نەڵێ ئەنتی طالقون بە ژنەکە، هەر تەنها مەسەن طالقونێکی ڕووت بڵێ، مبتەدا و خەبەر نەبێ، هیچ نەبێ، هیچ نییە، ئەڵێن لەغو. ئەڵێ سەیرم لێیە ابن حەجەر، ئەڵێ وەئەفتا بەعضهم، هەنێ لە عولەمای مەزهەب وتویانە ئەگەر طالق دووبارە کەیتەوە، بڵێ طالق طالق مەسەن دوو جار، طالقون طالقون طالقن طالقن، ئەوە. ئەڵێ ئەگەر دوو جار دووبارەت کردەوە من غەیری نیەتین وەلا شەرتین،. نە نیەتی تیا بوو باشە مەوزوعەکە نە شەرتیشی تیا بوو مەسەن بڵێ ئەگەر ئەو ئیشە بکەی ها ئەم بڵێ ئەنتی مەسە ئەنتی نەڵێ بڵێ تالیقون بڵێ ئەگەر ئەو ئیشە بکەی تالیقون ئاواش نەبوو ئەڵێ بأنه لغو ئەڵێ ئەم قسەیە چۆنە بێشتی وا بأنه لغو فلا يقع به شيء حالا ولا مآلا ئاوا وتویانە وتویانە ئەگەر تالیق دووبارە کەیتەوە نیەتێ نەبێ شەرتیش نەبێ ئەوە پێ ئەوترێ لەغو باشە بە تەلاقی کینایەش حساب ناکرێ فلا يقع به شيء حج تەلاقی پێ ناکەوێت نا حالا نە مآلا لەمە دووە چونکە شەرتەکە مآلەنە تەڵ ئەو بۆ مآلەنی هێنا. چونکە ئەگەر تۆ مەسەلەن ئەڵێ ئەڵێ ئەگەر ئەو ئیشە بکەی تەلاقی کەوتێ بۆ نمونە مەئالە نەخۆ ئەو دەقە تەلاقی نەکەوت کە ئیشەکەی کرد تەلاقی کرد ڕاستە لەفزەکە ئێستا وترا ئەو کاتە بۆیە ئەفەرمێ حالەن و مەئالەن هیچ تەلاقێکی ناکەوێ ئەم کەسە لەبەرەوەی وشەی تالیقینی دوو جار دووبارە کرد ئەڵێ هەندێ ئاوایان وتووە بەس عیبارەتەکەیان چی تیا من غەیری نیەتین باسی نیەتی تیا باشە کە ئێمە وتمان لەغوە لەغوە نیەتی بۆ چییە؟ وازحە چۆن کە وتم لەغوە نیەتی هەبێ نەبێ ناخوا حتا نیەتی تەلاقیش بێ ناخوا دیارە قسەکە ئێستا ئێمە لە کینایە ئەڵێن نیەتمان پێویستە مامۆستا لە سەریحە ئەڵێن کاکە نیەتی ئیقاعەکەمان ناوێ پێویستمان نییە لە لەغوە کە ئەڵێم ئەو شتە لەغوە نیەتیشی تەلاق بێ هەر لەغوە بۆ نمونە کەسەکە باسی بالطلاقمان کرد کەسەکە ئەڵێ بە تەلاقم مەسەلەن ئێمە ئەڵێن بە تەلاقم لەغوە مەبەستیش بێ تەلاق بێ هەر ناکە وازحە چۆنە نیەتی پێویست نییە ئیشەکە کەچی ئەڵێ هەندێکیان وا فەتوایاندا وتیانە بەبێ نیەت و بەبێ ئەوە ئینجا لەغوە ئەفەرمێ وقوله من غیر نیەت غیر صحیح ئەو قسە هیچ نییە صحیح نییە بۆ صحیح نییە لأن لفظ الطالق وحده لغو ئێ یەک دانە طالق بەکاربێنی لەغوە وإن نوى أنت بانیەتی ئەنتیش لە دڵیا بێ هەر لەغوە ناخوا کەوابوو والإيقاع وإن نوى الأنتی والإيقاع نیەتی ئەنتیش لە دڵیا هەبێ نیەتی ئیقاعیش هەبێ هەر لەغوە فهذا مكرره ئێمەش دووبارەی ئەوە هەیە هەر لەغوە ئەو قسە وازحە چۆنە تعلیقێک ئەدا لەو عالمانەی کە فەرموویانە ئەگەر تالیقون دوو جار دووبارە کرا فتواکەیان لە تکراری تالیقون هەداوە بەس تکراریش نەبێ هەر عەینی شتەکە وتویان ئەگەر نیەت نەبێ و شەرت نەبێ ئینجا تەلاقەکە ئەکەوێ ئینجا تەلاقەکە لەغوە وانییە وتیان ئەگەر نیەتی نەبێ ئەو ئەمەڵێ نیەتی نەبێ چییە یعنی کە تۆ وتت لەغوە نیەتی هەبێ نەبێ هەر لەغوە حتا نیەتی ئیقاعەکەشی هەبێ هەر لەغوە ئەو وازحە مامۆستایان ئەوە چکە جا طبعا ئەگەر تاکەکە لەغوە بێ تکرارەکەشی هەر تەئکیدی تەئکیدی لەغو لەغو ئەفەرمێ وأفتى ئەم جارە ئەیخوێنمەوە وأفتى بعضهم في تكرير طالق من غير نية ولا شرط بأنه لغو فلا يقع به شيء حالا ولا مآلا. فەرموویانە هەندێ وا فەتوایان داوە کە ئەگەر تەلاق دووبارە کەیتەوە نیەتێ نەبێ یەک دوو شەرتیشی تیا نەبێ ئینجا ئەو کاتە لەغوە ئەو جۆرە تەلاقەی کە تالیق تالیقە وتووە هیچی پێ ناکەوێت نە ئێستا و نە ئایندە. ئەفەرمێ وقوله قەولی ئەو موفتیانەی کە وایان فەرموو من غیر نیە غیر صحیح ئەو قسەیە تەواو نییە بۆچی وشەی نیەتیان هێناوە لأن لفظ طالق وحده لغو بەتاقی تەنابەکانی لغوە وإن نوى أنت با نیەتی ئەنتی تیا بێ وإن نوى الإيقاع با نیەتی ئیقاعیشی هێنابێ هەر لغوە دەی کەوابوو فكذا مكرره مكررەکەشی هەر لغوە فەرق ناکە واضحە ئەوە مامۆستایان؟ ئوستاز یانی لێرە مەبەستی ئەوەیە نیەتی با وتبێتی بە تەڵاقیش تەڵاقەکەشی بووبێ بەس نیەتی لە ئەسڵا ئەوە نەبووبێ ئەم خێزانەی تەڵاق با. ئەخۆی ئەوە لە هەموو شوێنەکان نییە چونکە ئێمە لە ئەگە بۆ نمونە بڵێ ئەنتی تالیقون گوێ بە نیەتەکەی نادەین ئەڵێن تەواو ئەکەوێ بەس لێرە نەیوتو ئەنتی هەر وتی تالیقون با ئەنتیش لە دڵیا بێ ئەڵێن لەغو ئەڵێن ناکەوێ لەغو هیچ. مادەم نیەتی تەڵاقدان و جیابوونەوەی ئەم نا هەقی بەسەر نیەتەوە نیە ئەم لەفزە مادام موبتەدا و خەبەر نیە ڕێک و پێک لەغو ئەم وشەیە ئیتر هەقمان بەسەر نیەتەوە نیە ئەمەی کە ئەو ئەڵێ بغێری نیەتین غەڵەتە غەڵەتە چونکە بی باسی نیەت لەم مەوزوعان نییە هەر خۆی لەغوە لە لەغوە باسی نیەت نییە ئەبەدەن هەر تەڵاقێ وتمان لەغوە حەق لێ ناپرسین من جاروبار کە دێن کابرا ئەڵێ وتوێتی بە تەڵاقمەوە تاوان بۆی ڕۆشن کەیت هەموو ڕۆژێ 50 جار ئەڵێ بە تەڵاقم نا بۆ ڕۆشن کەیت ئیتر پێی ئەڵێم نیەتە چی بوو چۆن بوو ئەمانە بەڵام ئەو کەلیمەتە هەمووی زیایە بەس بۆ ترساندنیەتی حەج ئەگەنا ئەسڵی شتەکە لەغوە حەجی نابێ بەڵام ئەتەوێ مەسەلەن تۆزە تەعلیمی دابەی خەزوری ماکەی باشە. جاران پێیان وتووە وتیانە بڕۆ ئەو سەربانە بگێڕە، باشە داری یان پێشکاروە ئیجا بۆیان چاک کردن، فلسێکیان لێ سەندووە زەمانی کۆنەوە. ئەوەیەکیان کرد و عاقڵیان کرد و جا تەڵاقیان نەخست. زۆرینەی حاڵەتەکانە بەو شێوازە. لەبەرئەوە ئەگەر نا ئەوەی کە وتمان لەغوە لە کتێبی فیقهیە ئیتر چاو بنوقێن لە نیەت. ڕەحمەتی خوا لە ئیبن حەجەر بێ کە تەرکیز لەسەر ئەوە دا. ئەنجا مەوزوعێکی تر یەتە ئارا. کام؟ ئەوەی وئەطلقت هی ئەوانە؟ ئەوەم زای نەما خوێندووە. شەڕەکەم بە قوڵی گرتبووە دەست نەم زای خوێندووە. باش ئەو با بچینە سەر هینەکە. هەندێ ئەلفازمان هەیە ئێستا ئێمە وتمان دیقەت بدەن وتمان ئەم تەلاقە ئەطلقتوکی لەبەرەوەی مەشهور نییە لە تەلاقە بە تەلاق حسابی ناکەین و بە کینای حسابی بە سەری حسابی ناکەین بە کینای حسابێکین. باشە هەندێک کەلیماتمان هەیە تەلاق نییە نا بەڵام شۆرەتی پیا کرد ئەی چی بکەین لەوانە؟ ئەفەرمێ لە مەتنەکە ولو اشتهر لفظ للطلاق ئەگەر لەفزێ شۆرەتی پیا کرد بۆ تەلاق کە الحلال یا حلال الله عليه حرام فصريح في الأصح. ڕافعی چی ئەفەرمێ؟ محەڕەرەوە دەقی محەڕەر نەقڵی کردووە ئەفەرمێ هەر شتێک لە غەیری تەلاق وشەی تەلاق ئەگەر شۆرەتی پیا کرد وەکو تەلاق وەکو ئەمە کەلیمەی الحلال باشە یان کەلیمەی چی حلال الله علی حرام ئیمامی ڕافعی فەرموویەتی ئەوە صریحە مادام شۆرەتی پیا کردووە. ئیمامی نەوەوی ئەفەرمێ الأصح أنه کنایة چونکە ئێمە وتومانە اعتبار بە شۆرەت ناکەین. وازحە چۆنە لە هەنێ شوێنە چاوپۆشیەکەینەوە بەس بە پێی قسەی پێشوو بێ کە وتمان لەبەرەوەی با بڵێن شۆرەتی نییە لە تەلاقا بە سەری حساب ئەبێ ئەمەشی کە شۆرەتی هەیە حسابی کەن بەس حسابی ناکەین. ئیمام نەوەوی ئەفەرمێ چی ئەسەح ئەوەیە کە کینایە والله اعلم. متنەکەتان سەیر کرد ئەوە جا با بچینەوە بۆ شەرحەکە. أفرمي ابن حجر رحمة خوي لبي ولو اشتهر لفظ للطلاق كالحلال كالحلال أهل السر وقد يغلون لما دنا كافة كي جي يقولوا الحلال وجيا خوي ما طبعا كافة حرف جر شو سبب كالحلالي وانيا وتي كالحلال أوا وتراوى لما تنكر رافعي والنووي هم أوا أفرمي بالضم بضم بخنو بو بناء على الأصح عند البصريين أفرمي أصح لا بصري كان أو كاسم محكي هر كلمة وشيك كجراية باشا في حالة الرفع حركته حركة حكاية لا إعراب حركة كي كأبيني مرفوعة مرفوعة كمرفوع إعراب نية أقلنا اللي أبوي من ذاك الحلالي مرفوع حكايته همان وشكل لوي هنا شلون بكار هنا بكاري الموليرة ها أفرمي فيتقدر الإعراب فيه في الحالات الثلاث أو كاتا مرفوع بمنصوب بهرشي بحكاية شون بوا بهماش نقليك نايم قران كاري لصيغة كيابكم لإعرابك كيابكم إعرابك هم يبت التقدير أو كاتا فيتقدر إعراب أو تاء ديارة أو بوشي وتي الحلال الله لبرو لسر رأي زويني بصري كان أصح للأوان أو هاي چونکە ئەوە کەلیمەیەکە حکایەیە لە مەسەلەی تەلاق وێنایەتی بۆ ئێرە لێرە باسیەکە ئەفەرمێ بەو شێوازە حاڵەتی ڕەفع و نەسب و جەڕەکەی هەر هەمووی لەوێ چۆن بەکارێ هێناوە لە حاڵەتی ڕەفع هەر ئەوە بە مەرفوعی بەکاری هێنیتەوە لە هەموو حاڵەتەکانە چ نەسبە بێ چ جەڕە بێ فەرق ناکە. ئەفەرمێ هەندێ شتێ تریان وتوێ فمن قال هنا بالرفع إنما يتأتى على مقابل الأصح هەندێ وتویانەکە کە لێرە ئەم ڕەفعەیە مقابل أصح بصري كان أنها حركة إعراب كان حركة إعراب حركة حكاية نية أو أنه نظر إلى التقدير هنا كقولك يان كان كاك أو آوايا لير التقديرات هي كالحلال يعني كقولك الحلال آوايا قولك محذوفة ليرة أو زورة فالكاف داخلة على قول محذوف أو داخل متسر قولك محذوف كما هو سائغ شائع سائغ هرچون أو بربلاوة كما قول حذف كريم مقولك أهنريت قولك مثلا قائلك حذف كريم أفرمي. چۆن ئەوە هەم لە عەرەبیە دروستە سائیغە هەمیش شایعە مەشهورە، ئەڵێ ئەمیش هەر ئەوهایە. وازحە ئێستا ئەوە چۆنە؟ کەوابوو ئێستا ئەو الحلالو تۆزە لەینەکە چینە دەرەوە، تەڵاقەکە با بچینە دەرەوە. الحلالو بۆ بە مەرفوعی خوێندیەوە لە منهاجە، تۆڵێ کە الحلالو أو حلال الله علي حرام، يعني كحلال الله علي حرام، إيش هروا كفرنا عطف بوسر إيه بو أبوي بتا كالحلالية كحلال الله علي حرام كأوا هم أوا بو بو بمرفوع خوينت والله كاكا لا يبصر كان أو هاي هرشتك بو حالة حكاية به تو نا قرآن لا حكاية شلون بكار هنا بمرفوعي له مش هنا كايته بمرفوعي بكار يعني تو الله أو كسرشي كبلي أم حركة إعرابة شلون تقديري أكا شي الله تقديرك بس شي أبي الله أو سيري أو أكا الله كاكا ليرة حركة إعرابة بلام قولك ليرة مقدرة، يعني كقولك وكو قصيتو الحلال أو لا طبعا وقتي خوي نازم موصف كون كان نازم موصف شيخ نور الدين ببيري دائما طبعا بابي طلاق هنا أو تعزوزها وكتو طلاق خوي أهوا وكتو أهوا يقدر خوي دبو دائما أو يعني برام بركان أو كده ليرة شر أوها كقولك أهوا كتوالي الحلال أو يعني كقولك. بابا هر حال حكايتك إيه أو حكايتك إيه يعني استو تأبت شرا بابشين بوهن مثلا نفرق من هي ناوي زيدان قاعدة كل الفيونا لسيوطيك أو باسيك كسكن ناوي زيدان من زيدان كان بناي النفرق ئیتر زەیدان هەر زەیدانە. باشە هەموو حاڵێ جارێ نایکەم بە زەیدەینی و زەیدانی وها نایکەم، هەمان ئەو زەیدان نەقلەکەم. واضحە زەیدان وازم نا گۆرانی بێژ بوو چی مەشهورە. چی شتێ بوو نازانم زەیدان. حاڵەتی ڕەفع و نەسب و جەڕەی بەوە نییە یاریزانە، هەمووی هەر یەک شت. باشە ناگۆڕی. تا چۆن ئەوە ناگۆڕی؟ ئەڵێ ئەمیش ئاوایە حاڵی حکایەکەی ئەها لە تەسنیە کردوتە بە شتێک هەر بەو شتە ئەمێنێتەوە. طبعا ئەوەش دوو ڕەئیە، بەسڕیەکان ئەسەح دوو قسەیە. ئەسەح ئەوەیە کە تۆ چی ئەەکەی وەکو خۆی ئەهێڵیتەوە نایگۆڕی، صحیحیش ئەوەیە کە تۆ ئەتوانی گۆڕانکاری لەسەر چیا بێنی، لەسەر عەرابەکە بێنی. لەسەر ئەسەحەکە دیارە، ئەی لەسەر صحیحەکە چۆن تەوجیهی کەین؟ تەوجیهە نەحویەکەی ئەڵێن کە قەولیکە محذوفة أوش سائغ وشايع لنا عربة وتوام. يان علي حلال الله علي حرام أو علي يا علي أنت علي حرام يا حرمتك ها يان علي الحرام حرام لسرم به الحرام يلزمني ها همو أمانة فصريح عند الرافعي لا الرافعي لقول الصحة الله لما ذهبتين أمانة صريحا بو للاشتهار كمشهور لغلبة الاستعمال وحصول التفاهم زور أما بكار أهنري وتفاهمش عادتي فهمي أما علي حلالي خوال سرم حرام بيك ستي أجيك بابتك باسي طلاقه واضح ما وصل أما تائري قصي كي قصي إمام الرافعي إن جاء فرمي قلت الأصح ومن النووي أنه كناية بو نووي أما يكلو بكناية الله لأنه لم يتكرر في القرآن للطلاق ولا على لسان حملة الشريعة. توصي مع عبارة ابن حجر قصي لسرة بو چونك إما آيات تكرر للقرآن كردوانا بمرز يعني إلا أبشتك دوباره بيتو للقرآن إن جبلين أم لفظ الصريحة يا كناية يا بو طلعنا حق ما نوصل أو تكرر على لسان حملة الشريعة أو تكرر دوان باشا أبي أوابلين بلين لأنه لم يرد في القرآن للطلاق أو ولا على لسان حملة الشريعة ولم يتكرر على لسان حملة الشريعة أو نعم لا بابتي طلاقة يا شيخ زورت اللساني حملة الشريعة التصريح هناك إيشك فقهاء نا فقهاء فقهاء آية بو أوان بكار هنا وأنا والله بكار هنا واضحة إسا بوشي وتي كناية الله لبروي القرآن بوشي وازا وارد نبوة بالصريح بو طلاق وهروها لسان حملي شريعة وأنا كشريعتي أن هالقرت ولا فقه أما لسر أوان هن نبوة بردوان بكاري بين بو صريح بكاري بين. ئەوە شتا ئەوێ دیارە کەوابوو ئێستا ئێمە ئەم کەلیماتانە هەموو ئیختیلافی لەسەر الحلال علي حرام حلال الله علي حرام أنت علي حرام حرمتك علي الحرام الحرام. دوو ڕەئی تێیە لە مەزهەبی خۆمانە، ڕافعی ئەڵێ صەریحە، نەوەوی ئەڵێ کینایە. هەر یەکیشان تعلیلی خۆی هەیە، ئەو ئەڵێ لەبەرەوەی لغلبة الاستعمال وحصول التفاهم، ئەم ئەڵێ لەبەر ئەوەی لم يرد في القرآن الكريم ولم يتكرر على لسان حملة الشريعة. عند الفقهاء. شهرەتەکە مەبەستی پێی عورفە، ئەمەش مەبەستی پێی حەقیقەتێکی شەرعیە کە ئەو عولەمانە بەکاریان دێنن. تۆ یەک شتان عەرز کەم، ئەمە لە بابی تەلاقە طبعا دەقەکان هەموو قورئان و سوننە ئەچینەوە سەر ئەوە، هیچ مەجالات نییە. قاعدەکان کە داڕێژراوە مەفهومی قورئان و سوننە، دوو کەس نییە لەسەر زەوی تەلاق وەکو یەک بخۆن. بۆ؟ چونکە زەمەنی مەوقعی تۆ بێ دراسی هەموو کە جیاوازە، بەس تۆ ئەبێ قاعدەکانت هەبێ بیخیتە ژێری. ئەو کەسێک هاتووە ئەڵێ مامۆستا مەلا مەڕوان ئەوە تا وتومە الحلال علی حرام، تۆ ئەڵێ صەریحە یا کینایە، یەکسەر تۆ ئەزانی دوو ڕەئی لە مەزهەبی خۆمان هەیە، ڕافعی ئاوە ئەو ئاوە. باشە ئەڵێ ئەنتی علی حرام الحرام یلزمونی، لە کورداوە بەکارهێن ها؟ ها حەڵاڵی خۆم لێ حەرام بێ، چەند جارە خۆ شارە زۆرە بەکارهێن. وانییە خەبەر. حەرامی خۆ لەسەر حەڵاڵ بێ. ئەوەیە کێشەیە وەڵا، حەرامی خۆ لەسەر حەڵاڵ. بگەر. نا، نا. نا، ئەم خۆی، نا، نا، خۆ یەک شتان عەرز کەم. با هەرچی یەک قاعدە هەیە، هەر شتێ لە بابی خۆی صەریح بوو لە بابێ ترکی نایە. ئێستا ئەگە کەسێ بە ژنەکەی وت، وتی ئەنتی عەلەیە کە ظەهری ئومی، هەر ڕێک ئاوای وت، تۆ وەکو دایکم ئاوای. پێی ئەڵێن، ئەڵێن مەبەستە چی؟ وتی تەلاق بوو. کەسێ کی نایە، تەلاقێکی ئەکەوێ، ناچین بۆ زیهار لەگەڵیان. واضحە چۆنە؟ چونکە هەموو صەریحێکی ئەو بابە کینایەیە لەم بابە، ممکنە نیەت لەوێ بیگۆڕێ بۆ ئێرە، ئیلا لە بابی عیتاق و هەندێ شتان نەبێ شەریعەت ئەوەی کرد و جیاوازی ئەو ڕەبتی بێرەوە نییە. ئینجا وەرنەوە سەر دەرسەکە. ئێستا ئەوە تەواو، ئەوەش تەواو. یەک مەوزوعمان هەیە، ئەنتی حەرامون. ئەمە نەیوتووە عەلەیە حەرامون، نەیوتووە مەسە حەرەمتوکی، نەوتی الحرام یەلزەمونی، بەس وتی ئەنتی حەرامون. ئەوە تۆ حەرامی، نەیوتووە تۆ لێم حەرامی، ئەوە تۆ حەرامی، ئەوە نە. ئەفەرمێ کینایەتون ئیتفاق. بە قسەی ئیمامی ڕافعی بکەین، بە قسەی ئیمامی نەوەوی هەر ئەکاتە چی؟ ئەکاتە حەرام. كتلك عندما لم يشتهر عندهم. ئەفەرمێ أنت حرام کە کنایە بە اتفاق، ئەفەرمێ هەر وەکو چی وایە ئەم کەلیمەیە أنت حرام کە شۆرەتی تێ لە لای هەندێک خەڵک نەبێ، بالضبط وەکو الحلال عليه حرام ئەوانە وایە، بەڵام اتفاقیشی لەسەرەوەی کە چیە کە هەر کنایە. کەوابوو لێرە تعلیلەکەی بە چی کرد؟ بە عەدەم شۆرەت عەینەن خۆی. چونکە لە مەزهەبە ئەو هەیە هەندێک جار ئەو شۆرەتە حساب پێ ئەکەن، هەندێک جار حسابی پێ ناکەن. جا لێرە ئەڵێ چی؟ ئەڵێ أنت علي أنت حرام أو نك علي كناية اتفاقا كتلك عند من لم يشتهر عندهم. بو أما أواجا وكو حلال الله علي حرام. تعليلي أوانا شي بكوتيان صريحة كان لغلبة الاستعمال وأنا بو. ئەڵێ ئەمە وەکو ئەوە وایە لای کێ من لم يشتهر عندهم. ئەو چۆن ئەگەر شۆرەتی نەبێ، ئەگەر قەومێک هەبن الحلال علي حرام غەلەبەتی استعمال لە ناویان نەبێ، ئیمام ڕافعیش ئەڵێ چی؟ ئەڵێ کەراهەتی لەو کاتە کینایەیە. واضحە قسەکە؟ ئەڵێ چۆن لەوێ ئاوایان وتووە لە ئەنتی حرامش هەروە ئەڵێ. کابوو اتفاق هەیە لەسەرەوەی ئەنتی حرام، چونکەش بە شۆرەتی نییە. مادام شۆرەتی نییە بۆ مەسەلەی تەلاق، کابوو وەجبەی یەکەم و وەجبەی دووەم هەردووکیان پێیان وایە ئەوە کینایە. ئەسە ئەو واضحە ئەو قسەیە. ئێستا با بچمەوە سەر ئەوەی ڕافعی ئەڵێ حلال الله علي حرام أنت عليه، ئەوە فصريح في الأصل لغلبة الاستعمال وحصول التفاهم. ئەگەر حصول التفاهم نەبوو، کابرا تێنەگەیشت وتی حلال الله عليه حرام، لای ئەو شۆرەتی نەبوو، کابوو صریح نییە کینایە. هەر بە قسەکەی ڕافعی ڕەحمەتی خوایان لێ. دەی ئەڵێ ئەنتی حرام کنایە بە اتفاق. كتلك وكو أو كلماتان تلك حلال الله عليها وكو أوايا عندما لم يشتهر عندهم لا خلقانك كشورتي بيانا كردو. إيه أنت حرام شورتي بيانا كردو كابو باتفاق شيء باتفاق أكاتا كناية ناكاتا صريح. طبعا عبارتي إن توزي وردكارية بس توزي أو تشاوي تياب كانوا يعني سهلة يعني نرى هذه يعني واضحة لا تنوى سنة. إن جاء أفرمي والذي يتجه على الأول معاملة الحالف بعرف بلده ما لم يطل مقامه عند غيرهم ويألف عادته. کەسێکی خەڵکی سلێمانی هاتووە لە هەڵەبجەش. لێرە ئێمە هەنێ سوێنی سێرمان هەیە، کابرای سلێمانی هەر نازانێ. هات سوێنە لەو سوێنانەی لێرە بەکارهێنا. لە سلێمانی ئەو سوێنە هیچ نییە، لەوچی ئەو بۆ سەعبەت بەکاری بێن، لێرە تەلاقێکی پێکرد. بۆ لای ئێمە شۆرەت بوو ئەم کەلیمە بۆ تەلاق، لای ئەو خۆی لە وڵاتی خۆی شۆرەت نییە. مادام تازە هاتبێتە ناو ئێمە، ئێمە ئەتیبار بە چی ئەکەین؟ بە وڵاتەکەی خۆی ئەکەین، بەمە ئێرە ناکەین. بەڵام ئەگەر زۆر لە ناو ئێمە مایەوە لەهجێ وەکو لەهجێ ئێمەی لێ هاتەوە حسابی ئێرەی بۆ ئەکەین. کەوابوو ئەمەی کە ئەڵێن مەسەلەن غەلەبەی ئیستعمال نییە و زۆر بەکار نەهاتوو شۆرەتی پێیان نەکردو ئەمانە، سەیری چی ئەکەین؟ سەیری ئەشخاصەکان ئەکەین. ابن حەجەر ئەفەرمێ کەوابوو ئێستا با بچمەوە سەر قسەکەی ڕافعی. ڕافعی وتی چی؟ حلال الله علي حرام صريحة بۆ لغلبة الاستعمال وحصول التفاهم. باشە ئەمەمان تەواو کرد. ئەنتی حرامون وتمان لەبەر ئەوەی شۆرەتی پێیان نەکرد و غەلەبەی ئیستعمال و ئەمە نییە، وتمان ئەو بە ئیتفاق کینایە. کەوابوو ابن حەجەر ئەڵێ کەوابوو تەوەجوهی ئەمە یەکەم چۆن ئەکرێ؟ ئەگەر کەسێک هات بۆ وڵاتێک ئەم وڵاتە حلال الله عليه حرام تیایا صریح بوو بە قسەکەی ئیمامی ڕافعی، خەڵەوە ئەو لای ئەو نازانێ مەسەلەکە چی، ئەوەنیان وتو ئەمیش بەکاریێنێ. وانییە کە نەگوکو حرامەکە کورە حرامە زۆر مشکلە، حرامی خوا لەسەر حەڵاڵ. جات سيرك الله والذي يتجه على الأول معاملة الحالف وكذا سوين أخوة بعرف بلده بلدك خوي نك أمي استتياتي. كابو إما سيري شخص أكين سيري بلدك ناك عرفي أم كسا تازهاتو شون لا خو لو قلبي شو قلب ملا العربية لا هؤلاء ترزالا تزرع قلب هو شروائه لا والله حلالي خوالا سر خوي هر قسەکەی هینا قسەکەی ڕەحمەتی خوای خەتیبە ئەڵێ لای ئەوابی خەڵکە هینی لێ ئەکرد دەرسی نەئەوتەوە. لەو ئەچێ مەلا یەکەم جار ئەمەیان بەکار هێنایە بۆ خەڵوتیان کاکە ئەو صەریحە، یان وتیانە کینایە حلال الله عليه حرام حەڵاڵی خوا لەسەر حەرامێ، وردە وردە وتە حەرامی خوا لەسەر حەڵاڵ بێ. بە خەڵک بەوە دەزانێ کورەوە. وڵای گەر بۆ ناگەر کەسێک چووە شوێنێک و نوێژی عەسری کردبوو، چووە شوێنێک نوێژ عەسری نەهاتبوو، لەو شوێنە واجبە لەسەری هەندسان نوێژەکە تکرار کات. جا ئێمەش ئەڵێ قاعدەمان هەیە، ئەگەر ئەو بێ واجبە لەسەری نا. وەڵا سەڵا فەرموو. لەکوێ واڵێ؟ حالە شەریعەکەیە، وا فەرموو. دوای ئەوم بۆ بڵێن نابێ ئەوە، چونکە واجب نییە لەسەری. ئەتوانێت تکراری کاتەوە، بەس واجب نییە لەسەری وەکو وجوب. تەنها وەسە باسی ڕۆژووە شەکا. ئاخر ڕۆژووەکە قەی ناکە. ڕۆژووەکە شەکا. بەس نوێژ نا، نوێژەکە مەجالی تێیە. مەگەر وەڵای بە هەر شێوازێک بڵێ، مەگەر بڵێ لەوێ هێشتا خۆر ئاوا نەبوو بێ مەسەلەن. با نەسەکە بێنە ماوەسە، لەم سەیرێکی. ئەوە مشکلەیە ئەو. چونکە ئەگەر ماوەسە بوو بێ، عیبادەتە قاعدەی شەرعی، یعنی بۆ مەش ناخۆر ئەکاتەوە. نا، ئاخر ئەم بەعکسەوە ئەڵێن شەخسەکە حسابەکەی نەک بەلەدەکە. ئەوە ئێستا بەلەدەکە حسابەکە. بەلەدەکە حسابەکەی، لێرە ئەڵێ شەخسەکە حسابەکە. ئەڵێ تۆ عبارەتەکە واضحە، ئەڵێ والذي يتجه على الأول معاملة الحالف، ئەو کەسەی سوێن ئەخوا بە تەلاق بعرف بلده، بەلەدەکەی خۆی بەمەرجێ ما لم يطل مقامه، مقامه عند غيرهم، مانەوەی زۆری لێرە نەبوو بێ ويألف عادتهم، ألفتي نەگرێ بە عادەتیان. تازە هاتوو ماڵی باری کردو، بەس ئەگەر مەسەن دەمێکە هاتوو ئولفەتی ئێرەی گرت و عرفی عادەتی ئێرە ئەزانێ بە صەریح بۆ حسابەکە. الفتوى تتغير. طبعا. زمانا ومكانا. وشخصا. وحالا. وحالا. حضرت يوسف نيت بان بديني ملك لكن بريتو وتي. لای ئێوە چۆنە؟ یا هەر کەسێ دزی بکات ئەوە ئەبا ڕێک ئەوی براکەی بردەوە، یعنی بەهی حکمی شوێنەکەی خۆی ئەیکانێک لە شوێنی ئەو دەقەی ئەو کەسەی لێ. بالضبط. طبعا ئەو داستانە إن سرق فقد سرق أخ له من قبل. پێشتر یوسف عليه السلام پوری زۆر زۆری خۆشی حەزی کرد لە لای بێ، نتاقێکی هەبوو مەشهور بوو لە پێغەمبەرانەوە بۆی مابوو، بەستی لە یوسف و جلەکانی دایەوە بەسەری بۆی یوسف لە لای بمێنێتەوە. ئێ طبعا نظامەکەیان ئاوا بوو، هەر کەس شتەکەیان لێ بدۆزیایەتەوە لای ئەمایەوە، بۆ خۆی یوسف لای پوری ئەمایەوە چەند ساڵ لای مایەوە. دوای عەینەن ئەم یاسایە لەکوێ لە لای ئەوە کرا، بەچی بەهی خۆیان بەلەدی خۆیان وتیان لای ئێوە چۆنە؟ یوسف خۆی ئەیزانی لای ئەوان گرتنی مەسەلەن کەس بنیامین، ئێ وتی وەڵا کاکە هەر کەسێ لە هینەکەیا بێ تەواو، وتی من زوڵمی لێ ناکەم. فهو جزاؤه، ڕێک هێنای کۆنترۆڵی کرد. طبعا هینەکەش ئەوە نییە هەتا هەتایی بێ، ئیتر قسەی زۆر لەسەر چونکە ئیسرائیل زۆر ئەتمای لەسەر نییە، ئەڵێ 2 ساڵ ئەبوو ئەوە، 2 ساڵ ئەبوو عەبد لە پێناوی ئەو دزیە، 2 ساڵ ئەبوو عەبد و دوای نەجاتی بوو. یوسفیش هەر وایە. ممکنە بەخوا ئەو ئەو کەسێک کە سوێنەکە قسەکە ئەکا حەڵاڵەکە حسابی ئێسای بۆ ناکەین وەکو بەلەدی خۆی، حسابی شوێنەکەی سلێمانی بۆ حسابی شخصەکە ئەکەین. مامۆستایان تا ئێرە باسی صریح تەواو، باسی صریحی تەلاق تەواو. وتومانە کۆمەڵە کەلیماتمان هەیە صریحن و تەواو بڕانوانەت. ئەچینە سەر مەوزوعێت کنایە تەلاق. کنایە تەلاق ئەلفازەکانی ئینتیهای نییە، زۆرە. ئیمامی نەوەوی و ڕافعی وان هەندێکیان هێناوە بە عامەتی زەمەنی خۆیان، لە هەر زەمەنێکا شتێک. سیرکەنجا ابن حەجەریش هی زەمەنی خۆی بڕێهێناوە، ممکنە هی زەمەنی ئێمە شێوازێتر بێ. ئاجا دیقەتی ئەم کەلیماتانە بدەن. ئەفەرمێ وەکینایەته أي الطلاق بألفاظ كثيرة، كناية طلاق لفظەکانی زۆرە، بل لا تنحصر، ناتوانانی قەت بڵێ ئەمەنەیە، و هەر بەلەدە و وڵات و هەرێکی شێوازێک. كأنت خلية من الزوج، ها فعيلة بمعنى فاعلة، ئەڵێ وەکو چی کە کەسەکە بڵێ أنت خلية، يعني شي تو خاڵی لە مێرد. ئەڵێ خەلیەتون يعني خالیەتون، ئەوە معناکەیەتی. ئەڵێ چونکە بۆ فاعیلەی بمعنى فاعلەیە، واضحة، يعني خالية من الزوج، مێرد بێ ئەی بێ مێرد، أنت خالية. أنت برية منه، باشە تۆ بەریت لە مێرد. أنت بتة، هەمووی ئەنتیەکەی بەسەرایەتەوە، يعني مقطوعة الوصلة، بت قطع، إذ البت القطع برنا. وتنكير هذا أي بنا أنت الخلية، خو أفردك الناس راو يعني وانيا أنت البتة، بتاوتي البتة، شكون العربية بعادتي بتة بكارناها، مثلا علي لا يوجد ذلك البتة، تمام، البتة الفلامي دائما بتة وشيء، بتة الفلامي اللي قالها علي بتة مقطوعة الوصلة، إذ البتة. وتنكير هذا لغة، لما لغتك بلام لغتي مشهور والأشهر لكلمة البتة أنه لا يستعمل إلا معرفا بأل مع قطع الهمزة، إلا بتشيو بكارياني بألف بكارياني بلام كأشي خنيتوا أو ألف لاما نايد ليك ألف أبي ألف كيف قطع بغير بلام البتة هم جاري. مثلا نالي لا يوجد هذا الشيء البتة، أو نالي لا نايدي ليك بالقطع علي البتة هم جاري ألف كب قطعي أخوانيت، أو كلمة لا واضحة، أم ألف لام ألف لام تعريفة ألف لام تعريفة ألف كي وصلة ونيا بلام ليرة لم كلمة عرب بقطع خوندوتو خوي چەند شوێنێکە قەتعەکانی کەن ئەڵڵایە وەنیە ئەو شەر ئەلف لامەکە وانێ کە ئەڵێن لە ئیلاهە وەرگیراوە و لەفظێکی مستەقیل نییە، یعنی ئەلئیلاه. ئێوە ئەبێ ئەو ئەلف ئەو ئەلفە هین بێت، ئەبێ وەص هین نەبێ، ئەبێ قەتع نەبێ، بەڵام قەتع. واضحة؟ البتة ئەڵێ ئاوە قطع. ئەڵێ مع قطع الهمزة. دیارە ماوەسان ئەوە ئەڵێ معرفا بأل الفلان تعريفي لەسەر ئێ بێ ئەلفەکە وصل بێ مع قطع الهمزة. بەڵام هەمزەکان بە قطع خوێنەوە البتة. کەوابوو ئەگەر وتی ئەنتی بەتەتون هەر چییە هەر کنایە. وتی ئەنتی بەتلەتون یعنی چی؟ مەتروکەة النکاحی. باشە تەرکە نکاحی تەرکە مارە بڕاوی بەس ئاوە. خۆی تەبەتول ها نهى عن التبتل. ئەو کەسەی کە واز لە هینە هێنێ واز نکاح هێنێ بۆ عیبادەت. نهى عن التبتل. واضحە ئەوە خۆی بەتل معنای هینیشی هەیە. المنقطع عن الحيض. چونکە بۆ فاطمە کاتێک کە بەکاری هێنین وهي منقطعة عن الحيض. كان بتول. یەکێکە لەو ئافرەتانەی کە قەت حەیزی نەبینی. جا ئەوە زۆر کات کوردی خۆمان پێی وایە ئەگەر حەز نەبێ مناڵی نابێ. ئەو تا سەیدە فاطمە مناڵیشی بۆ حەیزیشی نەبوو. وا مەشهورە لە کوتوبی تاریخ خۆمان. ئەڵێ بۆیە پێوترێ البتولە. ومثلها هەروەکو ئەمانە وایە مثل متروكة النكاح وایە مثلة من مثل به جدعه. باشە خۆی مثلە چییە؟ ئەڵێ نهى رسول صلى الله عليه وسلم لەوەی جیهاد عن مثلتها تەمثیل بە مردوەکە بکەی لوتی بقرتێنی مثلا گوێ بقرتێنی. ئەوە زۆرتر عەرەب مثلە بۆ لوت بەکارێنێ. ها أي ما مثل به أي جدعه. جدع مقطوع بابلين أنفه. واضحة ئەوە يعني ئەگەر وتی ئەنتی مثلة وەکو بڵێ تۆ دیاریکراوی. ئەوە دیاریکراوی بەڵام چی بە قەتعی لوتی یعنی بە قەتعی نکاح. ئەوە هەر بە هەمان شە یعنی مەبتولە لەگەڵ مثلە هەر یەک مەعنا ئەدا. هین ئەفەرمێ ابن حجر ڕەحمەتی خوای لێ. ئەڵێ ئەگەر بڵێ بائنون أنت بائن من البين وهو الفرقة وإن زاد بعده. باشە باش شتێکی تر لە پشتەوە زیاد کە بڵێ بەینونەتەن لا تحلین بعدها لی ئەبەدەن نازام. ئەمانە هەمووی بەکاربێنە هەر کینایە بائن. بائن لە چیەوە؟ لە بەینەوە هاتووە. الفرقة یعنی تۆ جیا بوویتەوە ئاوە. با ئەم کەلیمەیەش لە دوایەوە بڵێ پێشترەوەمان باس کردووە. بەینونەتەن لا تحلین بعدها. ئەو شتانەی کە لە دواوە ئێڵێ مادام کە ئێمە قەرارماندا کەلیمەکە خۆی کینایە بێ کەلیماتەکانی دوای اعتبار پێ ناکەین. لای خۆشمان ناڵێ شێخ و مەلا چاکی ناکاتەوە. شێخ و مەلا چاکی ناکاتەوە هیچ نییە. بە هەزار شتی وا بڵێ. وەڵڵا ئیتر ئاوا جاری وا هەیە. هەتیو مەتیو. باشە کەما مەڕە هاڵە پێشتر وتومانە. اعتدی ئیستەبڕەئی ڕەحیمێکی ها بڕۆ عدە بژمێرە بڕۆ ڕەحمە پاککەرەوە. ولو لغير موطوءة. ئەم کەلیمە ئیستەبڕەئی ڕەحیمەکی مەسەلەن با موطوءەش نەبێ. دەستگیراندار چونکە ئیستیبڕای ڕەحمی نییە لەگەڵ تەلاق دراتوان نکاح کرێتەوە لەو لەحظە وە نییە. ئەو ئافرەتەی کە نەگوێزراوەتەوە ئەو دەقیقەی تەلاق درا عدەی نییە یەکسەر مارە ئەبڕێتەوە. ئەڵێ با بۆ ئەویش وا بڵێ چونکە بۆ ئەو وا بڵێ هیچ ئەوەیەک نییە بەڵێ هەر کینایە قەیناک. اینجا طلقت نفسی خۆم تەلاق دا. باشە ئەم کەلیمە بەکاربێنێ. الحقی بأهلك یان الحقی بأهلك ها بكسر ثم فتح ويجوز عكسه. بهر كاميكان بكاري بين مشكلة نییە. باشە بۆ ئەی لأني طلقتك بڕۆ بۆ لای خەز و کەسی خۆ چونکە من تەلاقم داوی. هەموو ئەمانە ئەکەنە کنایە. حبلك على غاربك يعني بالضبط الحقي بأهلك. حتى بس كان لا يستثني علماء ضعيفة حتى أو إنما مشهورة عمل شيء فيه. خوي لا تدريب الرأي وأنا هاتو يشيك لو أنا حديث ضعيف بس شيء بهيز أبي يشيك لو أنا استعمال العلماء الشهرة بين العلماء. هذا دكتور مصطفى كجريني زور بالتصحيح هذا حيث لسنوت ولا تهذيبك مثلا حديثين لكن هذا مشهور لا زور له حديثين كضعيف. نسيوطي لتهذيبك هنا أتي أوي كقبول ور أجري بشرط ضعيف جدا نبي اشتك قبول ور لا علماء بهيزة بي شتا بلاي حسن برزبت بلاي حسن هل بس سند نبي. بە موافقات بە ئەوەی عولەما بەچی بەچی لە تەدویر ڕای بە درێژی باس کراوە. بەس خۆیان تێکەڵ کردن وازم شتێکم تێکەڵ کردن ئەوەی کە زۆر لای زۆر لای زەعیفەینەکەیە ئەوەی کە پەنای گرت بەخوا لە پێغەمبەر یازی کە باسیەوە خێزانەکەی قسەیان تیا کردووە. المعیزە. بەڵێ ئەو لەوە ئەوەی کە لەوانەی کە هێنن شار هاتوو بەڵام ئەوشان ڕەدیەوە دەنەوە کە دایە عایشەوانە شتیان نەکردووە و بۆیان دروستەکرێت کە دەمدەستی ئەوانی تیا نییە. والله قەت چیەکە تێشێبی طبیعیە کورە ئەزانی چی ئەمە مسلمان بە مەلائیکە تێگەیشتن کورە وا نییە نا وەڵا غەڵەتەکە ئەوەکە عەیبی نییە. ئەمڕۆ تەقریرێکم گوێ لێ بوو زۆر لەزەتم لێ بینی. یەکێک لەو پیاوانە مقابلەیەک ئەکرێ ئەڵێ شتێک هەیە ئەڵێ هەستەکەم دەسێکی گەورە لە پشتەوە کار لەسەر ئێمە ئەکا تەحتیمی داخلیمان ئەکا بۆی ئەگەر هەندێک گوناهمان کرد ئیتر پێمان وا بێت تا باسی غەزە لە باسی غەزەوانە ئەڵێ تەحتیمی داخلی ببین. باسی جاسوسێک ئەکەن کە بێتە جاسوس لە ئیسرائیل دوای تەوبە ئەکا ئەگەڕێتەوە گەورەترین گورز لە ئیسرائیل ئەدا. هەست بە وینەکەی ئەکا لەناو سەحابەی ئەکا کە غەڵەتیان کرد چیان کرد چیان کرد لەناو کۆمەڵگای مسلمانان نەکەوت کەسەکە لای خۆشی نەکەوت بڵێ وەڵا ئیتر من تەواو فەوتام ئەوەی تر بچێ بۆ لای کافر هاتەوە ئیشی خۆشی کرد. ئەویش هەر هەمان چەشنە. جا ڕاستەکەی ئەو لەناو کۆمەڵگای مسلمانانە ممکنە قەیچیەکاتە بە پیان وتوێ بڵێ بڵێ ئوعیذ چی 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 وتووە ئوعیذ نا کوڕە شتێک ئەڵێ زۆر خەتەرە شتێک ئەوە ڕەحمەتت بێ. وتی ئەعوذ بالله منک دێ وەرە بوێرە نزیکی بکەوە. زۆر بەکاری هەر یەکسەر تۆزی توڕێکە یەکسەر أعوذ بالله حبلك على غاربك. تەماسیان غارب لە ئەسڵا بە نێوشان ئەوترێ بەم لە کۆتایی شانیش ڕقاییەکەی و دوایی تر وردە بڕبڕاگەی مل دەست پێکە بەوەش ئەوترێ غارب. جا ئەوە زۆرتر لە وشترە ئەڵێ دەرەکەوێ ئەڵێ لە وشترە تەبەنەوە پشتەکەی هەیە دیارە پێش ئەوەی ملەکە بەرزکاتەوە ئەڵێ بەرزایەکی هەیە ئەم هینیان ئەم پەتیان خستە سەر ئەوە کە ئەڵێ حەبلوکی عەلا غاریبیکی یعنی تەواو ئەو پەتەکەم خستە سەر ملێ چۆن ئەڕۆی بڕۆ جا لەو سەحرایە ئەڵێ پەتەکە خەنە سەر ملی تر خۆی بە مەیلی خۆی چۆن ڕەوەکە ئەیکە خەلەیت سەبیلەکی ڕێم بۆ کردە بڕۆ ئەها كما يخلى البعير بإلقاء زمامه في الصحراء على غاربه. غارب چییە؟ وهو ما تقدم من الظهر وارتفع عن العنق. یەک تۆز بەرزتر لە ئەو. ئەوە هەموو جارێ مەلا کەمال و ئەوانە شێخ ئارامیان ئەوە ئەکرد، ئیتر بەرامبەری ئەویان ئەکرد، ئەیان و کاکە ئەنتی خەلیەتون ئەنتی بەریەتون نازانم چی ئەوانە. ئێشە قسە وەڵا ڕۆژێ تووڕیان کردومانە وتی بە مەلاکەوە وتی حەبلوکی عەلا غاریبیکی. تازە دەرسە بە غێرەتە بەخوا بەزۆ کە لێوە جوایی تێگەیشتوو. ئەشە حەبلوکی عەلا غاریبیکی ئەی بڕۆ ئیتر واز بێن. لا ئەندەه سەربەک. باشە یعنی ئەزجر سربك يعني شيء يعني الإبل بفتح فسكون وهو الإبل أو ما يرعى من المال يعني إثر من حق منية بسرته برو شون أجي بجي تركتك ولا أهتم بشأنك أو معنى كيتي أنده سربك بكسر فسكونش خوێنراوەتەوە بڵێ سر ئەوە سربکی خوێنراوەتەوە سربکیش خوێنراوەتەوە فهو قطيع الظباء وتصح إرادته هنا أيضا. بچی ئەوترێ چەقەڵ. باشە قەتیعەکەیان یعنی کەئەنەما خسمیتەوە ناو ڕەفیقە چەقەڵەکانە بڕۆ. باشە بەرەڵام کردی وەکو چەقەڵ تقریبا ئەوە ئەڵێ ئەویش عەینەن وتصح إرادته هنا أيضا. همان إرادة أتواني بڵێ لا أنده سربك يعني أزجرك في سربك أو خمو قطعي خوتو برورو. ئەڵێ ممکنە مەبەستیشی ئەوە بێ یعنی سربەکی نەبێ سربەکی بێ ممکنە. ئەو واضحە ئەوە لا أنده أو وأما بكسر فسكون أشتو سر سربك. یعنی سەربەکی بخوێنەوە یا سیربەکی بخوێنەوە ئەویش هەر ئەبێ ئەو کاتە بەو مەعنایە دێ. بڕۆین چونکە هەر ئەڕۆن جارێ بابەتی نەکە. ئاخر ئەوەیە هینەکەمان ئاخر هینەکان ئەم مجموعە بەس بەس شەرحی کەلیماتەکانە لەسەریشەوە هەر ئاوایە مەسەلەن هاوە کنایەت و ئەنتی خەلیەتون بەریەتون بەتەتون بەتلەتون بائن تەتەدە پێ ئەڕۆ. أعزبي يعني بمهملة فمعجمة. باشە بە مهملە بیخوێنەرەوە مەڵێ ئەغ بڵێ بەسە عین بڵێ دوایش زێکە بە معجەمە بە نقطە بیخوێنەرەوە یەکەمیان. یعنی تەباعدی عنی بڕۆ دوور کەوەرەوە لێم. یان ئوغڕوبی بخوێنەرەوە باشە ئوعزوبی بخوێنەرەوە یا ئوغڕوبی ئەوە. ئوغڕوبی بخوێنەرەوە بمعجەمەة فەڕاء یەکەمیان معجەم بێنە نقطەی لەسەر دانێ دووهەمیان ڕائەکەیە بیخوێنەرەوە بە ڕاء بە زای مەیخوێنەرەوە ئەی صیری غەریبەتەن ئەجنەبیەتەن منی. باشە ببە بە ئەجنەبی ببە بە غەریب لە لای من ئوغڕوبی ها؟ ببە بە بێگانە لە من. دعینی يعني اتركيني وازم لبنا ودعيني أما جاريان بالتشديد داري من الوداع وحافظي بڕۆ خواحافظیم لێ بکە تەواو. باشە ماڵاواییم لێ بکە طلقتکی چونکە تەلاقم داوی لأني ونحوها نحوي أمانة. نحوي أمانة چین؟ چونکە وتی بلا لا تنحصرها. ئەڵێ من كل ما يشعر بالفرقة إشعارا قريبا. هەر کەلیمەیەک ئەوە بگەیەنێت تۆ ڕاستەوخۆ یەکسەر لێ جیابیتەوە ئەکاتە کینایەی تەلاق. ئەها ما يشعر بالفرقة إشعارا قريبا. نەک ئیشعارێکی بەعید. باشە مەسەن بڵێ موتی بۆ نمونە موت خوازانەکەی ناکاتە ئەوە ناکاتە کینایە. واضحە چونکە بەعیدە نە نزیک کەلیمەکە وای بڕۆ مەسەن چی هەموو ئەوانە. تەجەڕەدی وەکو تەزەوەدی. باشە بڕۆ single بە. هەنیە بە زمانی ئەمڕۆی گەنجانە. ئەڵێن ئینگلیزیش نازانێ. خۆ ئاگاو لێیە شێخ. وت لە دەورەشم نەبینی وەکو ئێوە. بڵێ چی لەسەر مەوزوعی ئینگلیزی. باش اینجا ئەها تەزەوەدی بڕۆ زاد کۆکەرەوە بڕۆ ئوخرجی بڕۆ دەرەوە سافری سەفەر کە تەقەنەعی پەچە بکە تەسەتوری خۆدا پۆشە بەریئت منکی بەریم لە تۆ ئیلزەمی ئەهلەکی بڕۆ لەلای خزمەکانە بژی لا حاجەتە لی فیکی ها ئەنتی وەشەئنوکی خۆت و ئیشی خۆت ئەنتی وەلیەت نەفسیکی خۆ وەلی خۆتی سەلام عەلەیکی. برا والله ئەڵێ ئەمەر زۆر خەتەر ئەگەدەر لە سەلامکردن بێ. السلام. دا ئەوە دیرەکە شەڕە گەرمەی شەڕە. وەکولی جا ئەوەش ماوە پەلە بکرد. ئیجا ئەڵێ چی؟ سەلام. بەس ئەوێ تووڕەیەوە سەلام عەلەیکی. ئاوا کولی وەشڕەبی بڕۆ بخۆ بخۆرەوە. باشە ئەی تەواو لای من خواردنەوە نەما. خلافا لمن وهم فيهما. خلاف بۆ هەندێک لەوانەیە وتویانە کولی وەشڕەبی ناکاتە کینایە ئەوانە ئەڵێ هەر ئەکاتە کینایە. مهم ئیشعارە بۆی بڕۆ خۆ بخۆ بخۆرەوە لە کۆڵ من بکەوە. لەسەر خۆ بخۆ بخۆرەوە. ئەوە أوقعت الطلاق في قميصه. باشا طلاق غزة ناج لكاتره. بارك الله لك. بالضبط. بارك الله لك. باشا بركتي خواهي خوته يعني برتها بس بالله بارك الله فيك أو أنا على لا فيك. أقول لي شو أويان يعني خوا بركتي تبقى بو من معناه كي قول كيتو أويليتو الله لا بارك الله فيك. أجر وابله تو اعتيادي الله بارك الله فيك. يعني تو بكسي قال الله بارك الله فيك. يعني بارك الله فيك لهذا العمل الصالح مثلا بونمون ليرة شيء بياك برجعك ولا بارك الله فيك. يعني شيء خوا بركات خاطر تو بومن أهوي. بالضبط. الشيء ودي. کورە سێبەر سێ شەکر سێ نازا هەموو یعنی هەموو ئەکاتە کینایەت و سيذكر ئەڵێ لەمە دوا باسەکە هەر خۆی ئیمامی نەوەوی أن أشركتك مع فلانة ئەگەر وتی تۆم کردە شەریکی فڵانە کەس ئەو فڵانە کەسە تەڵاق دراو بوو. ئەو پیاوێک لەو مەنتیقەی هەورامانە ئافرەتێکی بینی بوو لەسەر ڕێ مەشهورە لای ئێمە ئەوانە. ئەو کاتە مەشهور بوو ئەمانە وتی کاکە بمگەیەنەرەوە ئەمانە. ئەوتی کورە بەسەر چاوە تۆم خستە جێی خەجێ. ئەوتی ئەی خوا جەزا و باتەوە. وای زانی بوو خەجێ خوشکێتی کەچی خەجێ خێزانی بوو. باش جا ئەویش ئەگەر وتی وا تۆم خستە شوێنی فڵان کەس. ئەو مشکلەیە. ئەگەر وتی تۆم کردە شەریکی فڵانە کەس وقد طلقت منه. وتی تۆم کردە مثلا شەریکی نازە. باشە سەیرەکەی ئەم پێشتر نازە ژنی بۆ تەلاقی داوە کاڵە کردمە شەریکی ئەو یعنی تۆش وەکو ئەو. جا سەیرکە ئەوە یەک. یان ئەڵێ من غێری مەرج نییە بەس تەلاقی کەوتبێ لە شوێنێتر ئەو ئافرەتە کە ئەم کەلیمە بڵێ هەر عەینەن چی هەر ئەکاتە کینایە یا بڵێ ئەوە دیار بوو ئەوە. یعنی ئەڵێ تۆم خستە جێی فڵانە ئافرەت ئەو فڵانە ئافرەتە تەلاق دراوە. هی خۆشی بێ غێر هەر فەرق ناکە هەر کینایە ئەکە. یان ئەنە منکی تالیقون ئەم جارە ئەڵێ من تەلاقم لە تۆ کەوتبێ. خۆی تەلاق نەماوەتی ژنە. بۆی ئەڵێ ئەنتی تالیقون ناڵێ تالیقەتون. چونکە خاصەی ئافرەتە. بالضبط وەکو تەلاقم کەوتبێ ئاوایە. چونکە ناکەوێ. بڵێ من تەلاقم یان بڵێ ئەنە منکی بائینون. من بەینونە بەینونەش بۆ ناڵێ بائینەتون وەڵێ بائینون چونکە خاصەی ئافرەتە. ونوى طلاقها. بە مەرجێ نیەتی تەلاقی لەوانە هەبێ کە ئەڵێ تۆم کردە شەریکی فڵانە ئافرەت نیەتی تەلاقەکەی هەبێ. کە بڵێ تۆ ئەوی تر ئەنە منکی تالیقون نیەتی هەبێ تەلاقی بە. ئەمانە کینایەتون. هەموویان کینایەت. لەمە دوو باسیان دەکەن. دیار بوو ئەو قسەیە ئەوەش. بەس. ترەوە چێ بۆ مەوزوعێ تر. أكرمكم الله جزاكم الله خيرا بس وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. نشوف بوري وخلا من قبولك.